پارێزگاری سلێمانی ئەوەی وت کە ئارامترین شار لە عێراق شاری سلێمانی پارێزگاری سلێمانی کە لە حزبەکەی من نییە لە یەکێتی نیشتمانی کوردستان نییە پارێزگاری ئەم شارەیە طبعا قصه اول هم من کارگری زیادتره هم بونه و خلق هم بو راگان دکانیش بلا موی که هیا شهر سلیمانی ایچی کلا شهر جوانکان حریم کردستان و شهری چی آرام بو جیان با بدلیل یوی ایسا لنا و راس و خواری و عراق و روشانا با هزاران رو لحریم کردستان و سلوی پرزگاه سلیمانی یکن بو گشت و گزار بو امناوسیه لبرو شهر سلیمانی شهر چی آراما لدروی اوی که بشێک لە ڕاگەیاندکاران و ڕاگەیاندنەکان و سۆسیال میدیا کە بە ئامانجگرتنی ناشرینکردنی ئەم شارە کارەکەن ئەمان بابەت شکێ بەڵام لە ڕاستی ئێستا شاری سلێمانی شارێکی ئارامە و ئەو کێشانش کە ڕووە دەن بەداخۆ کە ڕووە دەن بەڵام دام و دەزگامنیەکان ئیجراتی خۆیانەکەن و یاسا سەروەر و هەموو ئەمانە هیچ کەسێک جیاوازی نییە لە بەردەمی یاسا هەر کەسێک دوێ ئارامی ئەم شارە تێکدات ڕووبەڕووی یاسا ئاکرێتەوە بەڵام وەکو ئارزمکردن ئەمە لە هەموو ئەم جۆرە کێشانە بە تایبەتی شش کۆمەڵاتیەکان لە هەموو دنیا هەیە بەڵام ئەوی کە هەیە ڕاگەیاندنەکان کە ڕێزم بۆ جەنابتان ڕاگەیاند و سۆسیال میدیا کە هێزی سیاسی بەعزێ لە هێزی سیاسەکان یان هێزی سیاسی بە تایبەتی بێ بە ئامانجی ناشرینکردنی شاری سلێمانی و یەکێتی نیشتمانی کوردستان ئەم کارە بکات.